حکومەتی عێراق لە چوارچێوەی ڕێگریکردن لە هێرشەکانی تورکیا بۆ سەر خاکەکەی دەستی بە جوڵەی سەربازی کردووە و دەیەوێت لە ڕێی هەوڵە دیبلۆماسی و ئابوووریەکانیشەوە زنجیرەیەک ڕێکار بگرێتە بەر بە مەبەستی کۆتایی هێنان بۆ هێرش و لەشکێر کێشیە کە بە پاسایی پەکەکەوە تورکیا دەیکاتە سەر هەرێمی کوردستان. ماوەی زیاد لە 2 هەفتەیە سوپای تورکیا ئۆپراسیۆنێکی لە ژێر ناوی چنگی پڵنگ دەست پێ کردووە. لەو چوارچێوەیەدا تا ئێستا 24 بنکەی نوێی لەسەر ئەو چیانەداناوە کە دەستی بەسەردا گرتوون بە مەبەستی بەکارهێنانیان وەک خاڵی هێرشکردن بۆ سەر بنکە و بارەگاکانی پارتی کرێکارانی کوردستان پەکەکە. با پێی زانیاری بەرپرسانی ئەمنی عێراقیش تا ئێستا لە سنووری زاخۆدا سوپای تورکیا با قوڵایی 15 کیلۆمەتر هاتوونەتە ناو هەرێمی کوردستانەوە. هاوکات زرێڤان موسا بەڕێوەبەری ناحەی درکار ئەوەی درکاندووە کە تورکیا 5 بنکەی سەربازی لە سنووری ناحەکەیاندا داناوە و دوان لەو بنکانە لەسەر نزیکترین چیای ناحەکەیاندایە. لە بەرامبەردا سوپای عێراق و لەشکری یەکی پاسەوانی سنوور تا ئێستا 2 بنکەی سەربازیان لە ناوچە سنووریەکان جێگیر کردووە و فەرمانیان پێکراوە بە درێژایی 245 کیلۆمەتر پارێزگاری بکەن لە هێڵی سنووری نێوان عێراق و تورکیا. لەلایەکی ترەوە بەرپرسێکی ئەمنی عێراقی کە ئامادە نەبووە ناوی خۆی ئاشکرا بکات بە میدیاکانی ڕاگەیاندووە کە بەنیازن ئۆپراسیۆنێکی سەربازی لەو ناوچانە ئەنجام بدەن و ئەو زانیاریانشی بە هەستیار ناو بردووە. هاوکات لە بەرامبەر هێرشە سەربازەکانی تورکیادا پێشتر 2 جار وەزارەتی دەرەوەی عێراق بانگێژی باڵوێزی تورکیای کردووە لە نوێترین کاردانەوەشدا بەغدا ڕایگەاند بوو ڕاناوەستن و ڕێکاری دیکەی دیبلۆماسی و ئابووری دەگرنە بەر بە پەنابردن بۆ ئەنجومەنی ئاسایشی نێودەوڵەتی و هەروەها پێداچوونەوە بە پەیوەندیە بازرگانەکانیان لەگەڵ ئەنقەرەدا. ئەحمەد سەحاف وتەبێژی وەزارەتی دەرەوەی حکوومەتی عێراقیش لەو بارەیەوە ڕایگەیاند ئەگەری هەیە داوای کۆبوونەوەی نائاسایی لە ئەنجومەنی ئاسایشی نێودەوڵەتی و کۆبوونەوەی کۆمکاری وڵاتانی عەرەبی بکەن بۆ تاوتوێکردنی هێرشەکانی تورکیا و بەزاندنی خاکەکەیان لەلایەن ئەنقەرەوە. سەبارەت بە ڕێکاری ئابووریش پێشبینی دەکرێت عێراق ئاڵوگۆڕە بازرگانیەکان کەم بکاتەوە و سنوورێکیش بۆ کاروباری کۆمپانیا تورکیەکان دابنێت کە لە ئێستادا داهاتی ساڵانی تورکیا لە کۆمپانیەکانی ناو عێراقدا دەگاتە بڕی 16 ملیارد دۆلار. جگە لەوەی بەشێکی گەورەی هاوردە و هەناردەکاری کاڵای جیاواز لە ڕێی تورکیاوە ئەنجام دەدرێت. لە بەرامبەر داواکارەکانی عێراق ئەنقەرە ڕایگەیاندووە کە ئامادە نییە هیچ پاشەکشەیەک لە هێرش و لەشکرکێشەکانی بکات و پێی وایە بەغدا و هەرێمی کوردستان هیچ جوڵەیەکیان لە دژی پەکەکە نەبووە. ئەوەش لە کاتێکدایە کە تا ئێستا بەهۆی ئەو هێرشانە و پێکدادانەکان لەگەڵ پەکەکەدا دەیان گوند چۆڵ کراون و هەروەها زیان بە باخ و کشتتوکاڵی هاوڵاتیان گەیشتووە و 6 هاوڵاتی مەدەنی لەو ماوەیەدا بوونەتە قوربانی و ژمارەیەکیش بریندار بوون. بە پێی زانیاریەکان جوڵە سەربازەکانی عێراق لە سنووری تورکیا جگەلەوەی بۆ ڕێگریە لە شکاندنی سەروەری خاکی عێراق ترسێکی لای بەرپرسان لە بەغدا دروست کردووە کە تورکیا لەو ناوچانە نەکشێتەوە و هەنگاو بۆ داگیرکردنی بەشێک لە ناوچەکە بنێت. ئەوەش بەڕوونی لە تویتێکی هوشیار زێباری وەزیری پێشووی دارایی عێراق داهات کە وتی هەڕشەکانی ئەم جارەی تورکیا جدین و دەیەوێت بگاتە دەشتایەکانی مووسڵ و بە پێی مێژوو کار دەکات بۆ ئەوەی ناوچەکە بخاتە ژێڕکێفی خۆیەوە.